ماوەی چەند ڕۆژێکە حاڵەتەکانی کوشتن و خۆکوشتن لە هەرێمی کوردستان ڕۆیان لە زیادبوون کردووە. پەروەردەی نەرێنی و دوورکەوتنەوە لە پەیڕەوکردنی بنەماینەکان و زاڵبوون بەسەر کێشە و گرفتەکان هۆکاری سەرەکین بۆ ئەوەی مرۆڤ دەستی بچێتە گیانی خۆی. ئەگەر کەسی ئیماندار بێ نوێژی ئەهلی نوێژی جمعە و جەماعەت بێ شریعەتی ئیسلام حاڵی بوو بێ ئیمانێت تۆ قاڵی ئیمان تەسیری تێکرد بێ پەنا ناباتە بەر ئەو شتانە. ئەمە لە ڕووی شریعەتی ئیسلامەوە هەڵەکە لەوایە کە ئیلتیزاماتی دینیمان نییە، تەنها ئەوەیە مسلمانێکی نی ناوەگەر ئیلتیزاماتی دینیە بێ و مؤمنی ڕاستەقینە بێ و ئیمانداری ڕاستەقینە پەنا ناباتە بەر ئەوە. یعنی کەناڵ هەیە هەزار ئەڵەن 2000 سیلسیلەی پێشکەش کردووە هەمووی بریتە لە چۆن خۆبووکوژی، چۆن ڕابکەی، چۆن هەڵبی لە دەستی دایک و باوک، چۆن هەڵبی لە دەستی مێردەکەت لە دەستی ژنەکەت، یعنی ئەمانە هەمووی فێرەکان. لە ماوەی 3 ڕۆژی ڕابردوودا لە پارێزگاکانی هەرێم نزیکەی 10 کەس بە شێوازی جۆراوجۆر کوژراون یان کۆتاییان بە ژیانی خۆیان هێناوە. تا ئێستا ڕووداوەکان حاڵەتن و نەبوونەتە دیاردا. هۆکاری خۆکوشتن زۆر ئێمە ناتوانین بڵین یەک هۆکار هەیە. طبعاً ئەم هۆکارانە خۆکوشتن و ئەوەی ئەکوژرێت، ئەوەی کە بڵین خۆی لە ناوەبات ئەمە هۆکارێکی هەیە جیاوازە لە هۆکارێک کە بڵین ئەکوژرێت. ئەمەی کە ئەکوژرێت ئەمە پەیوەندی زیاتر بە کولتوری کۆمەڵایەتی کوردیەوە، ئەو کولتورە کۆمەڵایەتی کوردی کە ئێستا هەیە مەسەلەن بۆ نمونە ئێستا زۆر لە خاتونان بڵین ئەکوژرێن لەم ڕۆژانەیە. ئەمە پەیوەندی بۆ هەیە کە لەلایەن کەسوکاریانەوە فەرامۆشەکرێن. لەبەرەوە چەندین کەسمان بینیەوە ئەکوژرێن لە کۆمەڵگەی کوردیا سزا نادرێن. ئەمە بەشێکی تری پەیوەندی بەو لایەنەوە هەیە کە لە دەسەڵاتە هەیە بڵین دایان کەس بە تۆمەتی کوشتن لەم وڵاتەیە هەیە بڵین سزا نادرێن و دوایی بە ئەنجامی سڵحێکی کۆمەڵایەتی و لە کاربوونی سڵحێکی کۆمەڵایەتی ئەم کەسە بەرەدرێت. ئەوەی کە ئێستا وەکو ئەوەی کە مرۆڤش خۆی ئەباتە بەر خۆکوشتن ئەمە شار دیسان حاڵەتێکی دەرونیە. طبعاً ئەم بیرۆکەی خۆکوژی لەناو بڵین مێشکی زۆر کەس لە ئێمە گەشەی هەیە بڵین، بەڵام ئەم بیرۆکەی چۆن بەری پێگرێت ئەمە مهمە. یعنی چۆن ئێمە بەر بەم بیرۆکاناکەین. چەند هۆکارێک فاکتەرن بڵین فاکتەر هەیە بۆ ئەوەی کە ئێمە بەر بەم بیرۆکەی بگرین. مهمترین فاکتەر فاکتەری ئاینە، بە تایبەتی ئاینی پیرۆزی ئیسلام. بڵین ئەو کەسانی کە عادەتەن ئاین لە ناو خێزانێکی ئاینیدان زۆر بەدەگمەن بین لە مەسەلەی خۆ لە ناو بردنەکەنەوە و ئەوانەشی دیسان کە خەڵکە کوژن ئەگەر بینین بیرۆڕایەکی ئاینی ئیسلامی تەواوی باش و دڵسۆزیان هەبێت باوەڕ ناکەم پەنا بەرەمە. لە هەرێمی کوردستان دەیان کێشەیابووری و قەیرانی دارایی بەرۆکی خەڵکی گرتووە و ژیان لای هاوڵاتیان قورس بووە. بە شێوەیەک ناتوان زاڵ بن بەسەر کێشە و گرفتەکاندا و پەنا بۆ خۆکوشتن دەبن. دەروون ناس و کۆمەڵناسانی ژاماژە بۆ دەدەن بوونی کەناڵی ڕاگەیاندنی بێسانسۆر و فراوانبوونی تۆڕە کۆمەڵایەتیەکان و فلامە بیانیەکان کاریگەری خراپیان لەسەر تاکی کوردداناوە. لایەنی پیرۆزی ئیسلامیشدا پەنابردنە بەر ئەو جۆرە کارانە بە تاوانی گەورە دادەنرێت. زانایانی ئاینیش دەڵێن دوورکەوتنەوە لە بنەماکانی ئاینی ئیسلام و نەبوونی پەروەردەیەکی تەندروست و نەبوونی هۆشیاری تاک وای کردووە تاک لە ڕووی دەرونیەوە تێک بشکێت و پەنا بۆ کوشتن یاخود خۆ کوشتن ببات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.